لێبێت. ئەوەی دەیبینین یاری من پێشمەرگەیە، یارە trend ەکەیە کە ئێستاکە هەموو کەس حەزی لێیەتی. لێرەدا پارچەکانی ئەم یارەشی دەکەینەوە، وەکو دەبینن پێک دێ لە سێ board کە board ەکان شەش بۆ هەفتی، حەفت بۆ هەشتی، نۆ بۆ دەی تێدایە. لە هەموو یاریەکدا دوو board مان پێویست دەبێتن، board ی تیرۆرست و board ی پێشمەرگە. لەم یاریدا ئەمە board ی حەفت بۆ هەشت یاریزانی بەکاردێنین، لەبەرئەوەی خۆمان ئێستا هالن حەفت نەفەرین. و دەبین لە کارتەکانیدا کارتی بەڵێ و نەخێرمان هەیە و کارتی فرمانەکانمان هەیە کە پێک دێ لە 17 کارت، 11ی تیرۆریست و شەشی کارتی پێشمەرگە. و لە هەمان کاتدا لەناو هەر زەرفێک لەم زەرفانەدا پێک دێ لە دوو کارت، کارتەکان بریتین لە کارتی ڕۆڵە نهێنیەکەت کە لەم حاڵەتەدا پێشمەرگە و تیرۆرست و سەرەک تیرۆرست دەبێتن و لە کارتی حزبێتیەکەت و یاخود ئەندامی حزبێتی کە ئەویش بریتی دەبێت لە پێشمەرگە و تیرۆرست. ئەمانە بەکاردێنە ناو یاریەکەدا. ئەمە کارتی تیرۆرستەکە و لەمان کاتدا کارتی سەرۆک تیرۆرستیشمان دەبێت و دوو پلەی سەربازیمان هەیە کە پلەی سەربازیەکان بریتین لە فەرماندە و سەرلەشکر، کە ئەمانەش لە هەر یاریەکدا هەر جارێ کەسێک دەبێت بە فەرماندە و سەرلەشکر هەڵدەبژێردرێت. و لەمان کاتیشدا دوو کارترمان دەبێت، ئەم شوێنی کارتی کۆمەڵەی فرمانەکان کە ئەم کارتانە لەسەر جێگیر دەکرێتن و لەمان کاتیشدا کارتی فرمان لادراوەکانمان دەبێت. با یاریەکە دەست پێ بکەین. ئێستاکە لە دەستپێکردنی یاریەکە ئێمە دەچین هەموو کارتەکان تێکەڵ دەکەین بۆی کەس نەزانێت چ کارتێک لەلای چ کارتێکە. ڕۆڵەکان هەموو تێکەڵ دەکەین. و دەست دەکەین بە تەوزیعکردنی کارتەکان. هەر کەسێ کارتێکی زەرفێکی بەدەست دەگاتن، بەڵام کەس نابێ زەرفی کەس ببینێت بە هیچ شێوەیەک، بە هیچ شێوەیەک. لە ئێستادا سەیری هەر کەسە و سەیری ڕۆڵەکانی خۆی دەکا بێ ئەوەی تەنیشت خۆی ببینێت. و هەموو کەسێکیش کارتێکی بەڵێ و نەخێری پێ دەگات لە کاتی دەنگدان ئیش پێ دەبێت. ئێستا بە یاریەکە دەست پێ بکەین. برادەران ئامادەنە دەست بە یاریەکە بکەین؟ هەمووتان چاوتان دابخەن، دەستان درێژکەن بۆ ناو مێز. تیرۆرستەکان چاوتان بکەنەوە، تەنها تیرۆرستەکان یەکتری بناسن. تیرۆرست چاوت دانەخەی. سەرۆکی تیرۆرست پەنجەی گەورەت بەرزکەرەوە. هەمووتان تیرۆرستەکان بیناسن. پەنجە بینە خوارێ، تیرۆرستەکان چاوتان داخەنەوە. دەستان بیننە خوارێ، چاوتان بکەنەوە. دەست بە یاریەکە دەکەین. خۆش دەڕوا. نابڕە. کاکە فەرماندە، دیاریکردنی فەرماندە جاری یەکەم بە شێوەیەکی هەڕەمەکی دەبێتن، لە خۆم ڕا دەست پێ دەکەم و هەڵبژاردنی سەرلەشکر هەموو کاتێک لە ژێر دەستی فەرماندە دەبێتن. بۆ سەرلەشکر من کاک محمد دیاری دەکەم. زۆر جار بە شێوەی دەنگدان دەکرێتن با بڵێین هەڵبژاردنی سەرلەشکر، بەڵام ئەو جارە جاری یەکەم پێویست ناکاتن لەبەوەی هیچ کەس گومانی لەسەر نییە. دەست پێ دەکەین بە ڕاکێشانی کارتەکان، هەموو کاتێک فەرماندە سێ پوڵ ڕاکێشێ، سێ کارتی فەرمان سەیریان دەکا. نابی کەس ببینێ. ئەو کارتەی کە لە مەسڵەحەتی خۆی نییە، لە بەرژەوەندی ویدا نییە، فڕێی دەداتن، ئەو دوو کارتەی کە پێی باشە دەیدا بە لایەنی بەرامبەر خۆی. و سەر لە شکر لەو دوو کارتە ئەوەی لە بەرژەوەندی خۆیتی لە ناو board ەکە دایدەنێت و ئەیدی فڕێددا. وەکو دەبینین کارتی پێشمەرگە دانرا و زۆر جار لە پاش دانانی کارتەکان دەست دەکرێت بە ڕوونکردنەوە و پرسیار دەکرێت. بۆ نمونە کەسێک پرسیار دەکات دەڵێ چ کارتێکتان بۆ هات؟ تە چ کارتێکت وەگرت تازە؟ دوو کارتەکە چ بوو؟ کارتێکی پێشمەرگە و کارتێکی تیرۆرست، تیرۆرستەکەم فڕێدا و پێشمەرگەکەم پێشمەرگەکەش منیش بە هەمان شێوە دوو تیرۆرست و پێشمەرگەک بوو، پێشمەرگەکەم فڕێدا، تیرۆرست و پێشمەرگەکەم دایە هەم. تیرۆرستەکت فڕێدا، پێشمەرگەکت و تیرۆرستەکت دایە. بەڵێ. تەواو. ئێستا کە فەرماندە بە شێوەی سەعات دەسوڕێتەوە، هێڤیا دەبێتن فەرماندە خۆش سەرلەشکر کە دەبژێرێ و بۆ تێبینی سەرلەشکری ڕابردوو ناتوانێت دووبارە بێتەوە بە سەرلەشکر، بەڵام دەتوانین بدیتە فەرماندە. ئەوە تازە ئەتوو ئەوت کردە سەرلەشکر ناتوانم بدەمەوە. ناتوانم دووبارە بێت، بەس توانین بدیوم بەس لۆ نمونە لە پاش ئەو round ەی لە پاش ئەوەی کە فەرماندە درایەوەی ئیحتیاجێکە بداتەوە. زۆر ئیحتیاجە، زۆر ئیحتیاجە. وەڵا جارێ یەکەمی گەمەیە شکم لە کەس نییە با هۆزار بی. ئەمن سێ کارت بم. ئەخە بەس شک نییە بەس دەنگدانە. دەنگدان دەکرێت هەم کاتێک لە پاش یەکەم جار دەنگدان دەکرێت. کەس شکی نییە. ئێستا من سێ کارتم وەگرت ئەو کارتی فڕە دەدەم دووش لۆ کاک هۆزاری. ئەوەیان ئێرەیە یان ئیفڕەدان؟ ئێستا کارتێکی تیرۆرست هات ئەمە پرسیار دەکەین چ کارتێک پێدرا؟ دوو تیرۆرست پێدرا. منیش سێ تیرۆرستم ناوت. سێ تیرۆرستە لەبەر ئەوەی لە کارتەکاندا 11 کارت تیرۆرست و شەش کارتی شین هەیە ئەو حاڵەتە دەکرێت ڕووبداتن بەڵام لە هەمان کاتیشدا دەبێ هەر گومان بخەیتە سەر کەسەکە لەوانەیە فێڵ بکات. بەردەوام. ئەوەش فەرماندە. سەرلەشکر. یەکێکە سەرلەشکر. سەرلەشکر کاک وڵات. سێ کارتان پێ دەبین. وەزع باش. حەیبی نییە تا ئێستا. کارتە دوو کارت لەوە. هۆزار هیڤیارتی چەندەیان دە؟ تیرۆریستە. تیرۆریستە چەندانە تی چەندەیە؟ آه. چ دووەگر کاک وڵات؟ دوو تیرۆریست. سێ تیرۆریست بوو یەکم دانا دووم ڕەت کرد. وەکو تێبینیەک هەر کەسێک توانین لۆ خۆی لە مێشک خۆی بیرۆکەیەک دابنێتن حالیەن هێڤیار و هۆزار سووریان داناوە تیرۆریستیان داناوە لاوە و وڵات دووبارە تیرۆریستیان داناوە دەکرێت گومانیان بخرێتە سەر فێڵ بکەن. ئەو ئێستاکەش ئەوە لێرە قانونێکی هەیە کە دووەم کارتی تیرۆریست دادەندرێ فەرماندە دەتانی کارتی یەکێکی بپشکنیتن بەس حزبەکەی بەس بەس حزبەکەی ئێستا تو لۆت هەیە تەمشای کارتی حزبی یەکێکی بکەی بە کەیف خۆت. بۆ تێبینیش کارتی حزب چیە؟ ڕۆڵەکەت ئاشکرا ناکات تۆ سەرۆک تیرۆریستی یاخود پێشمەرگەی تەنیا حزبەکەت ئاشکرا دەکا. کارتی چێت دەوێتن؟ نا هەموو دێ هەموو دێ هەموو دێ. ڕاست ڕاست. بەس حزبەکەی بدەیت. هەر پشتەکەش پێ نیشاندە لەبۆ جەماعەت با بینن کامە کارتە حزبەکە. بەس پشتەکەی. هەر وەکو دەبینین ئەو کارتەیە. ئەندامەت ئەندامێتی حزب. وێستا فەرماندە دەستاولای یەکێکی بەکەی خۆت بەس سەرلەشکر. دەنگدانمان نەکرد بەس ئەوە. مشکل نییە. ئەوەی نییە شکی نییە. جوان جوان. ئێمە پێشمەرگەینە کاکە ئەمە سیقەمان هەیە ئەوە سیقەمان هەیە و ئیدی فەرماندەکە دووبارە بسڕێتەوە. ئەتوو چ وەگرت یادە؟ ئەمن کاتەش پێشمەرگە و کارەش تیرۆست تیرۆستەکەم فڕێدا پێشمەرگەکەم دانا. دوو تیرۆست و پێشمەرگەکم نەکردبوو تیرۆستەکە فڕێدا پێشمەرگەک و تیرۆستەکەم لێ هێڤیار ئەم لەبەر ئەوەی هێڤیار بۆ نە لە ڕابردوودا تیرۆرستی داناوە من وەکو خۆم سیقەم پێ نییە نەخێر دەدەنێ. ئەمن بەڵێ دەدەمە خۆم چونکە ئەمن دوو تیرۆرستم بە ئیجباری وەگرتیە. نەخێر. ئەم بە ئیجباری سێم وەگرتیە. ئێستا ئەوە چار نەخێر دانرایە لەگەر دوو بەڵێ. لەگەر سێ بەڵێ. کاتە نەخێرەکان زیاتر کەواتە ئەم ناتان بمە سەر لەشکر. ئەلێرە point ێک دەچینە پێش ئەو point ە کەواتە نە ئەمن دەبمە سەر لەشکر نە فەرماندەش دەتانی بکە فەرماندە دەسوڕێتەوە دووبارە. کاک هۆزار دە تەنیشتە خۆت ئەوەش بە سەر لەشکر بەکەی خۆی داتە یەکەچ. واتە مافەکان لێ ساندراوە نە فەرماندە سەرشکر ئیش خۆیان پێ ڕازی نەبوون بە ئیشیمان. بەڵێ. باشە کاکە. وەلو ئێستا وڵاتش تیرۆریستە زۆر سەقام بەیش نییە. بدێمیش نەخێر. ئێستاش وەختی دەنگدانە کاک وڵات کاک چالاک کردە سەر لەشکر ئەمن یەک بەخۆم دەنگی پێ نادەم چونکە هیچ سیقەم پێ نییە. پێنج نەخێر و دوو بەڵێ. دوو بەڵێ. کەواتە دیسان لێرە مافەکان لێ حەمەد دەبتە فەرماندە یعنی دوو جارە لەسەر یەک ئەمە دەنگدان شکست دێنیتن نەفەرەکان سەر ناکەون یعنی ڕۆڵی خۆیان وەرناگرن. وەکو دەشبین ئەو نیشانەیە یەک جارێکە دەستێتە پێش. ئەلێرە جارێک دەستە پێش و دووەم جار دەبی سێ جار لەسەر یەک کە سێ جار دەبتە سەر یەک کارتێک هەر کارتێک کە لەسەرەوە بیتن یەکسەر لەسەر board ەکەی دادەندرێت. سێ جار لەسەر یەک نەخێر بیتن. سێ جار لەسەر یەک نەخێر داندرا یاخود یەکسان بوو دەنگکان ئەو نیشانەیە جار دەچێتە پێش. ئێستا ئەم دەمەی ئەتووی بیکەمە سەر لەشکر باش. بەڵام کۆتا جار کە کارت دانرا ئەتوو سەر لەشکر بوو. ڕاست. لۆیە دەدەمە لاوە. ئەو لاوە. لاوەش زۆرە سیقەم پێ نییە. وەڵاهی ئەمن نازم لۆ کارت مینا بەسەر نەخێرە. سیقەم بەلاوی نییە من. بەڵێ دوو بەڵێ. دەنگ بە خۆت دەدەی ئیسفادەت نییە دەی مشکلە نییە. ئەوە سێ. دووبارە دەنگدان فەشەلی هینا. دیسان دەنگدان فەشەلی هینا ئەو جارە جارەش کەش دەچینە پێش. وەی لێ دێ کارتی سێ سەر سەرەوە بە ئیجباری دەبی نیشان بکرێ. نیشان بکرێ. پێشمەرگە. پێشمەرگە. لە خۆمانە تەواوە. دەست خۆش شازی کارت. لە پاش سێیەم جار دەگەڕێتەوە پاش دەگەڕێتەوە یەکەم و لە پاشان کە لۆ نمونە مەسەلەن لە دووەم جاری نەگەیشتە سێیەمی ئەمە لە دووەم دەنگدانی ئەمە بەڵێمان دیاری کرد و فەرماندە و سەرلەشکر ڕۆڵی خۆیان وەگرت ئەمە دەگەڕێینەوە سەر سفر ئیلا ئەو شتەکەی نێ ڕوودەدا کە سێ جار لەسەر یەک نەخێر بێت. نەخێر فەرماندە و ڕۆڵەکانیان بە کورتی ئەگەر سێ جار سێک نەخێر هات ئەوە کارتی سەر سەرەوە هەردەگرین دایدەنێ ئەگەریش دوو جار هات نەخێر دوایە بۆ بەڵێ دووبارە لێرەڕا دێتەوە سفر و هیچ کێشەیەکمان نابێت. فەرماندەش تەبعەن لەسەر میلی کاتژمێر دەسوڕێت. بالضبط ئەو گەمە بێتام نەبێت هەر نەخێر هەر نەخێر کارتەکە یاریەکە بڕوات. ئێستا من بوومەوە فەرماندە خۆشم سەرلەشکر هەدەبژێرمەوە. دەیاڵە دەی. سیقەم بۆیە چکە لەگەوە پێشمەرگە دوو کات پێشمەرگە هاتیە دەمەوێت یاریەکەی بین و ئەو دوو ئامۆزایە. بابە تیرۆس پێی ناخۆشە چای پێ ماڵ نە. دەنگدان ناکەی ئادەم؟ دەنگدانی بکەین؟ دەنگدانی بکەن و دووبارە پێش ئەوەی یاریەکە بکەیتن. سیقەم بە حەمەی هەیە. وەڵا من سیقەم پێ هەیە. سیقەم پێ هەیە. تەواو. تیرۆستەکان ئێستا خۆیان بە دەری خستی. ئێستا سێ کارتەکە. زۆر خۆیان بە دەری خستی. زۆر جوانە. کڕن زۆر کڕن. خۆمانە. ئێرە. دەستان خۆش. یەک کارتمان ماوە. ئای خۆمانە. جا کارتەکان ئەوە کارت خلاص دەبی سێ کارت نامینێتەوە کارتەکی لێرە بەجی دێنین ئەوانە تێکەر دەکەینەوە ئەوەش لەسەر سەرێ دادەنێین ئەو کارتە ئاخیری بەجی مابوو ئەو کارتانەشمان تێکەر کردەوە بە جوانی دادەنینەوە ئاخر کارتیش لەسەر سەرەوە دادەنین ئێستا فەرماندە دەکەتە دەستە من واللهی ئەمن نام سیقەم بۆ دوێ نییە. ئەم تای هەبژێم فەرماندە بمە احتیاجی دوای هەبژێم وەک سەر لە شکر. سەر شت باش ناخینە بە زۆر لای لە تو باشتر نییە دەیخەینە ئەمن سری وەردەگرم. زۆر زۆر على اساس يصير يلا ئەوە چیە؟ کورە بەس سیقەم بە تۆ بوو. تاکە ها سیقەمان پیانەی بیچە ئێ ئێستاوە بۆ سێ تیرۆرس. ئەمن کاکە. بەس خۆم چ کارتێک چ کارتێک کردووە؟ دوو تیرۆرستم بەڵام. ڕاست ناکە. تیرۆریستەک و پێشمەرگەکم دەوێ. ئەمن دوو تیرۆریستم هاتە دەست. کار لێرەیە تەمشا کەینەوە؟ نا شتەکەیە لە بەینەوە دەنا گومانتان لەسەر ئەو دوانە. سیقەم بیچیان نییە. سیقەم تەمشا بیچیان نییە. ئەمن سیقەم بە کەس نەبوو. بەس یعنی هەستم کرد سەر شکلی سیقەم بەوەش نەبوو بەس تکەم ئیزباب نەبا یەکە چێت گومان لەسەر ئەو دووتان. هەر المهم ئەمن پێشمەرگەک و تیرۆریستەکم دایتێ. دوو تیرۆریستم هاتە دەست کاکە. دیارم بەس. دوو پێشمەرگەک و دوو پێشمەرگە. نا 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 ڕاست نییە تەمشای سەر شکلە سۆر بیرە. کاکە لە دانانی سێم کارتی فەرمانی تیرۆرست توانایەکمان بۆ دەبێتەوە بە مانای فەرماندەی گشتی فەرمانی داهاتوو دەستنیشان دەکات. ئێستا کە فەرماندە کە ئێڤیارە فەرماندەی دوای خۆی دیاری دەکات. فەرماندەش دیاری بکە. ئەوەی سقەمە بتونمە. تەنها بۆ یەک فڕەشە فڕێ دابێ وچ خۆی لێ تۆ سڕەکە. یەکەش بکە سەر لەشکر. بەر لە هەڵبژاردنی سەرلەشکر ئاگاداری لە پاش دانانی سێ کارتی تیرۆرست هەر کاتێک سەرلەشکر بە هەر کاتێک سەرۆک تیرۆرست بە سەرلەشکر هەڵبژێردرا ئەو کاتێک سەر یاریەکە بۆ تیرۆرست براوە دەبێت. و لە ئێستادا زۆر زۆر گرینگە لە کاری دەنگدان کە هێزی بەڵێ و نەخێر خۆتان بەکار بێنن لەبەر ئەوەی دەکرێتن هەر کەسێک کە فەرماندەی لاێ تیرۆرست بێتن بچی سەرلەشکر بدا سەرۆک تیرۆرست و یاریەکە بۆ خۆیان بە ئاسانی بەنەوە. باشە پرسیار ئێستا ئەمنی کردە فەرماندە ئەمنی کەمەوە سەرلەشکر. ئەتوو کردە فەرمان ئەگەر خۆی فەرماندە بووە بەڵێ فەرماندە دەکەیتەوە سەرلەشکر دووبارە بە سەرلەشکری ڕابردوو دووبارە نابێتەوە سەرلەشکر. دوو جار نەفەر نابتە سەرلەشکر لە دوێ. دەیکەوە سەرلەشکر. سیقە بە وەزعی بکە. دەست خۆش. یاری ئەمن خۆم دەناسم. لەگەڵ سوپاس. تاو. بەس تیرۆرستەکان نەخێریان دەینێ. ئەدی ئەدی کاکە فەرماندەش دەگەڕێتەوە ئاسایی خۆی. تەواو. ئێ سەر لەشکر. نەفەر سیقە پێکراو زۆرە. محمد. مەمنون. تەواو. زۆر خۆشەویستی هەر لەگەڵ زۆر خۆشەویستی. من سێ فەرمانی پێشمەرگەم دا. ئەی تەواو. بەڵام سیقەم بە هەمەی هەیە. دەنگدان دەیکەم باوەڕ بە ڕابردوو دەچمەتەوە. کاکە ئەمە نانا دەنگدان نەکرێ برام ئەمن نەخێری دەدەمێ هیچ سیقەم پێ نییە. بەڵێ. بەڵێ. خۆشەویستی. لۆم شۆش بووی. ئەوە نەچوو. ئەوە ها، ئەوە. ئەو لە بیرشمانە کاتێک نەخێر درا لە دەنگدان نیشانەکە یەک جار دەچێتە پێشەوە. ئێستا بەس دەنگ ئەو کارتێک کە دەنگی نادەنێ بگەڕێنەوە پاش و بی تێکەر نەکەین. ئەوە بەڵێ. ئێستا ئەو بەڵێ بەڵێ بەڵێ. ئەم بەڵێم دا تەواو دەمی دەچێت. نەخێر. دوو نەخێر و زۆربەی بەڵێ. سێ نەخێر و کە بەڵێ. نەبوو. ئەو یەک پرسیاری بۆش دەکەین. دەگەڕێنەوە نا. پاش. چونکە دەنگدان سەرکەوتوو. بالضبط. و لە پێش ئەوەی کە یارەکە دەست پێ بکەیتن پرسیار لەبەوەی سێ کار سوورمان داناوە پرسیار دەکەین لەو کەسە کە بوو بە سەرلەشکر ئایا سەرۆک تیرۆریستی؟ نەخێر. نەخێر. و هیچ ڕوونکردنەوەیەکی زیاتر ناناتن تەنیا دەرێ بەڵێ یان نەخێر کەشفی ناکە کە تیرۆریستە یان تیرۆریست نییە. ئێستا سێ کارت بۆ بدەمە تو. لا سیقامە پێدا. سیقەم پێ نییە. هذا سیقە. زێنەت بە من یان لا سیقەی خۆ نەدۆڕێ. ناوم بە خراپ مەبە. ناوم بە خراپ مەبە. هەمە سیقامە پێدا هەمە. ئەو جارە دوو کارت تیرۆرست. سیقەمەکەمە بە تو نەبوو. باش نییە. سیقەم بە چی؟ دیارە تیرۆریستە. کاکە فرمانێکمان دەکەیتەوە توانایەکمان دەکەیت لە کات چوارەمی سۆر ئەوەی کە فەرماندەی گشتی دەبێت یارزانێک ناو ببات. یعنی ئێستا لاوە دەبی یەکێکی بە کەیف خۆی بگوژی کە شکلی هەیە کە شکلی تیرۆریست بیتن. بالضبط. کاکۆزار ئەمە یەک پرسیاری. سەرۆک تیرۆریستی؟ نا. تەواو. تەواو هیچ قسەیەکە مەکە ئێستا کاکۆزار لەو حاڵەتەی لۆی نییە نەگەمێ ئاشکرا بکە نە بڵێ پێشمەگە نە بڵێ تیرۆریستم لە یارەکە دەچێت دەرەوە نابێت قسەی بکات. تەواو. ئێستا تو فەرماندە دەکەت دەست ساڵاچی. بەداخەوە دەریان کرد. بدە یەکەچی. دەنگدان. دەنگدان. سیقەم نییە. سیقەم بە خۆم هەیە. یارەکە حساسە. سێ بەڵێ و سێ نەخێرە. سێ بەڵێ و نەخێر یەکسانە فەرماندەکە دەست چیتەوە لای دەنگدان شکستی هینا. بەڵێ هەر کاتێک یەکسانیش بی هەر دەنگدان شکست دێت. ئەمە سیقە بە تو نییە. ئەم سیقەم بە تو نییە. لە بداية ولا یادە فەقیر بوو. وەڵا من بەخۆم سیقەم بە تو نییە، بەخۆم نەخێر دابنێم. ئەم دەرم بەڵێ. وەڵا. سیقەم بە تو دەرێم نییە. نەخێر. ئەم دەرم بەڵێ. بەڵێ. نەخێر. نامەوێ ئەتوو ببی فەرماندە. ئەم سیقەم نییە. نەخێر. ئێستا ئەم بەڵێ دەدەمێ. بەڵێ. چونکە سیقەم پێی هەیە. بۆ نییە سەرۆشکم کاکە کاری سۆرم دات. نەخێر. سێ بەڵێ و سێ نەخێر. سێ نەخێر. دووبارە جارشکە دەستە پێش. دەچێتە پێش. ڕادان یان نا؟ ئێستا سێ فەرمان پێشمەرگەم دانا. ئەرە باش 50,000 بۆ توش. ئەی بەس ئەمن چار دانرا سێ بەخۆم. سیقەم بە تووە. بدە خۆم کاکە ئەتوو بەخۆم خۆمانەی. سەرلەشکر. خۆمانەی کاکە خۆمانەی. بەڵێ. بەڵێ. نەخێر، سیقەت بە من نییە، وەڵا سیقەم بە تو. ئەوە وەڵا بەڵێ. جوان. چونکە بخۆم یەکەم جار بخۆم سەرش. تەمشا آه. ئەی هاوارە و خەرکە هەموو. دێ سیقەی خۆی بکردەوە. فەرمانڕەوای تووم. ئێستا سێ کارتی ڕادەکێشم. ئەوە دەگەڕێتەوە یەکەم لەبەرەوەی بالضبط. دەنگدان سەرکەوتوو. پاش دوو جار نەخێری بەڵێکمان دانا یەکسەر گەڕاوە سەرتا. سێ فەرمانی ڕادەکێشم. سێ فەرمان. دوو، سێ. زانە فەرماندەیەتی بێ باشە. وەڵای سیقەم پێیتی. ئەوە فرێدان. باش. ئەو دانە بۆ چی؟ باش نییە. یەکە باوەڕی پێ بکە. دوو سۆرم هاتیە. ئەمش سێ کارتی تیرۆریستی هاتیە. تەواو. ئێستاکە فەرماندەی گشتی توانی یارزانشی ناو ببات. دووبارە فەرماندەکانیش کرد. سیقەم بە تو نییە، بەس هەست ناکەم سەرۆک تیرۆریست. لەوانەش هەبوو. توش خۆمانەی. خۆمانەی کاکە. ئەتوو- تا تەمشا نەکە. ئەتوو- وەڵا وەڵا. مشکلەیە. ئەتوو دەردەکەم، ئەمن؟ دەکوژم. سەرۆک تیرۆریستی؟ نا. نابێت قسەی هیچ شتێک بکەی، ئاماژە بدرێت. تەمام مایکم قەپا بێت. میتکەن. دەبێ چێ؟ ئا ئێستاکە با یەکە چوار بژین بە سەرشکر. چێ؟ وڵای هەمە تو بە خۆت فەرماندە بووی دەشتام دووبارە بیکەمەوە سەرشکر لەو حاڵەتەی ڕۆڵەکەی ئاساییە. ئەمن جا پرسیارتان لێ کردم سەرۆک تیرۆریستیش سەرۆک ئەم سێ قەمپەی کارتەکی سووری دانایە پولیسن. سەرۆک تیرۆریزم لە بۆی سێ شینمان دانا کاکە تیرۆس قسەی مەکە. دیاری. تاو ئەم بەڵێ. عەتوان. کاکە زۆربەی بەڵێ. یەس. یەک نەخێرمان هەیە. لە یەکەم جار دەنگدانە منی تێدا نییە. کاکە ئەو کارتان تێک دێن دووبارە. بینە بە مردی لۆتان. یاڵا مردی ئیش خۆش. وەڵای بە خۆی نایە بەس قەیناکە با با بیش دانەنیش ئیشش پێ بکەین. برام ڕسم ڕسمانەم کردی قەریب. ئەڵڵا دانێ. ئێستاکە فەرماندەمە سێ کارت هەیە. تەریەکەم شەفا. نعم والله داخل مەکە. ئێستاکە دوو کارتەکە تەشاکە ئێستا مافەگێتە ناو وەزعەکەی دەتانین مافی پوچەڵکردنەوەی کارتەکان هەڵبژێرین لە حاتێکدا گەر دوو کەس ویستیان سەر پوچەڵکردنەوەی کارتەکان هەبوو لەو حاڵەتە دەکرێت دوو لایەن پێشمەرگە بێ نانی کارتێش تیرۆریست دابنێن و ئیجبار بن کارت تیرۆریست دابنێن توان پوچەڵ بکەنەوە ئێستا تو کە دوو کارتە گرتیتە قسەش دەکەی. یاسای پوچەڵکردنەوە بەکاربێنی. یاسای پوچەڵکردنەوە پرس بەم دەکەی. ئەتو کە سەرلەشکری پرس بە فەرمان دەکەی ئەمش دەرم ڕازیمە کە ئەو یاسایە بەکاربێنێ. ئەوانە فڕێ دەدەین. سێ کارت نوێ ڕادێ. سێ فرمانە نوێ ڕادێ. پێتان باشە سێ کارت نیشانە نۆ کامری هەتا بزانێ بە چ ئیشەمان کردیە؟ لە بۆ جەماعەت بینەرەکان ئەمە چمان کرد با بڵێین کە دوو پێشمەرگەدن سێ کارتی سوور لە بەردەستە ئەتو ناتو هیچیان دابن هەر کارتێک سوور دابنێی دۆڕای لە یاریەکە ئەمەش کە پێشمەرگە بی دەتوانین مافە یاسای پوچەڵکردنەوە بەکاربێنین ئەو کە یاسای پوچەڵکردنەوە پرسی بە فەرماندە کرد ئەمش گوتم بەڵێ با بەکاری بینین هەر سێ کارتە سوورەکەمان فڕێدا. بەس یەکیان ڕازی نەبی. ئەگەر کەس ڕازی نەبوو ئەو یاسایە بەکار نایە بە ئیجباری کارتەک دادەندرێتن. دەبی هەردوو ڕازی بن. دەبی هەردوولا ڕازی بن. ئێستا فەرماندە دەڕوا بۆ کەسی دابێ. تۆ سەرلەشکرێکە. لەو پەڕی خراپی. سەرلەشکر تاڵە. زۆرە. سێ کارتی دێمێ. کارتی دەستی مردی. دەنگدان بکەی کاکە وەڵای fifty fifty دایە. سەرلەشکر ئێستا گرنگی زیاترە. ئا. ئای هەز ناکەم سەر تیرۆریست بوو. نا منیش بڕوا نا نا تیرۆریست نا لەرزی. باڵێ باڵێ. شێخان پەیدا. پرسیارمان لێ کرد؟ سەرۆک تیرۆریست بووی؟ نەخێر تەواو. یاریەکە بەردەوام بوو. دەنگدانی دەکەن یان ناکەن؟ دەنگدانمان کرد. نا نەتان کرد. کردمان. ئەتوو مردی بووی ئەگەر لێرە نییە. لە ڕێزمی مردیەکان یەکجار. تەواو دەستان خۆش. پیرۆزە. کێ سەرۆک تیرۆریستە خۆی کەشف بکە. ئەوەتا ئەوەی تەنیشتی. پێت بە دیارە پێت بە دیارە. تەواو کاکە. لاشەکانت باش نەبوو. وەڵا لاشەکانی باش نەبوو چییە؟ دەکەم نیشان دە سەرۆک تیرۆریست. وەڵا لاشەکانی باش بوون. هەزارم نۆ تیرۆریست بوون. کورە ئەمن تیرۆریستم ئەمن تیرۆریستم چەپرەم لێت دا. ئەرێ وەڵا ئەمە تیرۆریستی پێمان خۆشە پێشمەرگە بنی. ئێستا یاری دووەم دەست پێ دەکا با کارتەکان تەوزع کەین و دووبارە هەرەکە ڕۆڵەکی بدرێتێ. سپێیە. حازم جەماعەت دەی کاکە دەست بکەن دەی یاڵا یاڵا کاکە هەمووتان چاوتان قەپات کەن دەستان بکەنە مشتەکۆڵە درێژ کەن پێشە خۆتان هەتا سێ دەژمێرم تیرۆرستەکان چاوتان بکەنەوە تەمشایەک کەن یەک دوو سێ تیرۆرستەکان یەکدی ببینن سەرۆک تیرۆرست بەس دەست پەنجە گەورەت برنکە و با تیرۆرستەکان بتبینن بزانە سەرۆک تیرۆرستی کاکە سەرۆک تیرۆرست پەنجە گەورەکە داوێخە و تیرۆرستەکان چاوتان داخەن هەتا سێ دەژمێرم هەمتان چاوتان بکەنەوە یەک دوو سێ هەم چاوتان بکەنەوە. با لەوەی دەست پێکە. سەرلەشکر سەرلەشکر چێ بژێرە؟ هێڤیار. جوان. هێڤیار. کابرایەکی حەنیمە. جارێکەمە دەنگ ناین نەوێت. پێویست بە بەڵێ شتی ناکەم برام کابرایەکی حەنیمە ئەو خەرێک سیقیان پێمە. زۆر دیارە. سێ. هێڤیار گەمەکەی کە سیقەی سەر نەبوو. بە کەیف خۆت. وەڵا حەزێکی سیخی. سەرۆک تیرۆز من فرێدا بەلێ. يلا ئەمە کاک. ئەوە چ بوو؟ جوان. تیرۆرستەک و پێشمەرگەکم دات. ئەومان بەدرە. وەڵا چ دوێدا؟ ئەم دوو تیرۆرست و پێشمەرگە بوو. تیرۆرستەکەم دانا و دووەکەی کەشم. ئێستا کە دەست خۆش کاکە دەست خۆش. ئەوەش چمان دوێ. ممنونم زۆر سوپاس. دەواوانەیە. ساسە گومان لەسەر نامێنێ. آه، دەزانم. باشە فەرماندەکە تەکە. فەرمانداوی. سەرۆک لەشکریش. محەممەد. جوان. جوان. دەنگدان دەست پێ دەکا. بەڵێ زیاد نازانم سیخە. سیخە بی، لا. ماوە بیا. بەسە کاکە و زۆر بی. سێ کات دوێدا. ئەرێ مش بوویمە. چیە، تاقەت نەما. پێشمەرگەیە چی بوو؟ ئەوش بوویە. دی. زۆری پێ. بەخوا پێچ خراپی نییە. سەرشکری باش ناخینەوە سۆر بووە. ئای، ئای. خۆی یەک ئێرە. ئەوە جوان نەبوو. ئای خۆش نەبوو. بە ئیجباری سێ کات تیرۆرستم هاتە دەستی قڵەکو فرێدا و دوشمێ داوە محەممەدی. سێ بوو تەکید. تەکید بە سێ بوو. زیاتر جوانە، نەبوو. پیرۆزە. دەست خۆش. تیرۆ تیرۆرستە. فەرماندەی بدە. باشە. بۆ بیدایەتەی هەست ناکەم گومان یەعنی پێنج کارتی پێشمەرگە مایەوە. شێ سێ کارتی تیرۆرست لۆ هات. فەرماندە تیرۆرستەکان زۆرترن. 12 کارتی تیرۆرست مایە بەس زەرش وە، ئەنا قسەکەی جوانە. جوانە قسەکەی. بەس زمانێ. دوو بە یەک ئەگەر. يلا. دەبینین. سەرشکە چۆن؟ دەست خۆش. بەڵێ دخۆ. بەڵێ. هەر با بڵێ. تەواو. سێ کارتی بدەمێ. يلا. جارێ بدایەتە، جوایە شەڕەکە دەست باقی پێ لە وەزعەکەی. با جارێک تر بناسین. تا گەرم دادەین. هەدی. جارێ وڵای سێقەم بە چالاک و ئەوە نەما. نا، نا، زیاد نییە. احتیادیە. هەموو چالاک گومان لەسەر. با کەس نەبینی برایم. یا تەماشاکە. لۆ ناکەی. ئێستا دەبینم. آه. پێشمەرگەیە. دەست. شایانی. آه. کاکە پێشمەگە و تیرۆرستەک بوو. تیرۆرستەکە فرەدا پێشمەگەکم دا. آه. جوانە، دەست خۆش. بدێ نەفەری دوای خۆت. پێشمەرگەی دێرین. خۆم دروست کردم. ممنون. لا شنیشدانە سیقەی لەسەر. بەدەستی من؟ يلا. سیقەم بە لاوی هەیە. بەس وڵات نازانم. ئەوە چ بوو؟ تاقیمانە کردەوە. تاقیمانە کردەوە. لاوەی. یەڵڵا. مع الأسف. لا. مجبورين. لا حول ولا قوة. دوو تیرۆرست دوو تیرۆرست بەدەستم بوو. لەو هەموو کارتی مایە پێشمەرگی قابلە کارتێکی پێشمەرگە من ناتبێ. دوو تیرۆرست هاتە دەستم. کە تەماشا بکەوە. پێشمەرگە و تیرۆرستەکەم دایتێ و تیرۆرستەکی دانێ. تەئکید ئەو جە دوو لێرە تیرۆرست بەدەستم بوو. قابلە زۆر نەبینیەوە. لێرە ئەوە قسەیان یەکتر مشکلە ناکەن. نەبێتەوە. آه. کاکە فەرماندە فەرماندە شتی کە ڕاستە دەسەری. فەرماندە تەشە کارتی حزبیەکە چووکە. حزبی یەکێکی حزبی. شکل دەچێت. زێ گەڕی خۆم. لە خزمەت دامە. چاوتان لێ. يلا. تەماشامان کاک. ترۆکەشان نەکرد کاکە دەی. کەس تیرۆرست نەبی بێ نەبی. گەنجە ناسکی نازدارە. کودرتان دێ. لا کاک. فەرماندە. سەرلەشکرم دێ. ئەها بڕۆ. لۆ خۆمان دیکە. آه. جوانە. یەڵڵا. جوانە. دەنگدان. هۆزار چی دانایە؟ هۆزار دایە تو. ئا تا تا هۆزار دایە من. بەڵێ ئەوە ئەوەی نییە هەگمای لەسەر نییە. هۆزار ئەمن نا سیقەم بە هۆزاری نییە هەست دەکەم. ئێ نەخێری دەنگ. شین دانایە. شین. آه. پێشمەرگەی دانایە. کورە تیرۆرست. نا خۆ بە خۆی داینە نەیە کاکە. خۆ بە خۆی داینە نەیە. نا نا بە خۆی داینە نەیە. دەنگی بەڵێ دەنگی بەڵێ یاڵا یاڵا. گەمەی کورت کەنەوە جەماعە گەمەی کورت کەنەوە. یاڵا. يلا. ئەوە یاڵا، یاڵا. سێ فرمان. سپیرەک لێ کرد. دووبارە. شەکەی تێکدا. تیرۆریست. زیاد ڕۆی. ئەوە شتێکی لە پشت. سێ چ دوایە؟ تیرۆریست پێشمەرگە. محەممەد دێت و؟ ئەمن دوو پێشمەرگە. ڕا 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 من تێناگەم. یەک دقە. ئەوە دەرێ تیرۆریستێک پێشمەرگە کردووە. تیرۆریست چی دانایە؟ خێرە؟ چی و چ مەوزوعە؟ تایبەتمەندیەکەی کە دەتوانی فەرماندەی دادگە دەستنیشان بکەی. باش. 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 یعنی تویست تیرۆریست بی. تیرۆریست یعنی نازانم نازانم پلانەکەی چییە. والله. ئەم سێ فرماندە لەو سێ دوو پێشمەرگە و تیرۆریستە. پێشمەرگەکەم فرە دەگوتم با تاقیکەمەوە. ئێستا تاقیکردنەوە هەستەکەی دەردەچوو. دەرچوو نازانم. ڕاستی گوت. گوتی تیرۆریستی. دەسمێرم چ بڕدەیش بەسدانەوە. ئەو هەردوو سەقات کە کاکە. فەرماندە بدەیکەشی. فرماندە دەبێت. ئەوە دەفەشی لە پشت. دوو نادیر خۆن لەسەر لا لا جوان. ئێستا دێتەوە سڕت چ لێ؟ دەزانم. لاوە. زین دێمە. چییە؟ ئەوەش دەلاوێ. سەرلەشکر. تخوا بدەم. ئەگەر لێبی ئەگەر ئێستا سەرۆک تیرۆریست بی سەرلەشکر دەباتەوە. جوانە. نەفەر سیقە پێکراوە یاڵا زۆر. ئەوژێ. بێخەم بە. بێخەم بە زۆر سیقە پێکراوە بە. ئەو لاشەیە. آخر آخر بڕیارتە تەواو؟ تەواو ئاخیرە. دووباو دەکەم. تەماشاکە تەماشای سەرشکی بکە. بەس کورە سەر با، تیرۆریستە. بابا. ئەمن شیرم دانە، تو شیرش ئەمن دانە. نابرا برم نەخێر. شینم دانەیە. نەخێر. تەواو کەیف خۆتە. جوانە. چار نەخێر. خێر و سێ بەڵێ. تەواو. وای. دانێک دەستە پێش؟ تاو. بڕۆ. کورە پێشمەرگە بە خەبەر وەرە پێشمەرگە. نا ئەتوی. یادەیە. دەگەڕێتە دوایە. دەگەڕێتەوە. آه، ئێ، دەیت تەواو. سڕای اعتیادی. شتە لەشکرم نادەنێ. بیستم بێ فەرماندە. دوم لە فکرە جوانە. نا دیسان نەخیر وەگیری. قسەی خۆشە. وەڵای کاکۆ. آه یادت ئەدێ من. دووبارە. ها؟ ئەگەر لەو لایە. وەرە تو نەخێر دایتە مەس. ناتوانین؟ ناتوانین. سەرشکر بوو. آه، وێ. تازۆ دەنگدانە فەشەل. بێخەمە، وێ. تەمشاکە تەمشا یادت جێ بدەم ئەوە نەخێری دایتە تو ئەوە تا سەر لەشکر بۆ ناتوانین بدێ تەمشای سەرشکری وێکە هەر جوانێ بینە بدەم باش. بەس ئەم بەڵێم لا دایە. بابا وەلاکەوە. تا لەگەڵ تو. یادەوە عەلە سیقە. هەر سیقە پێ نییە. پێشمەرگە چی؟ با کارتەکان سەر. بەرزەرگە. ئارێ وەڵا. وەڵای نازم. سیقە دەن، سیقە دەن. ئەکیدن؟ دەنگدان. بۆ چالاک. خۆ. دەنگدان. قابلی سەرۆک تیرۆریست نەبیتن. یاڵا بەڵێ. سیقە و هەمی. سیقە بە زەلای فەقیر. سیقەم پێ بۆی نییە. کرد کردی. زۆرینە بەڵێ. چار بەڵێ. وا برام، دەش خۆ دێرە. پرسیارێک سەرۆک تیرۆریستی؟ نەخێر. الحمدلله. تەواو بڕۆ گەم. ئەوە بێخەم لەوەی. تەواو تەواو. بەشی تیرۆریستە. کورە بەس وەڵام نییە؟ المهم سەرۆک نییە. گومانە. گەمە بەردەوامە یاڵا. یاڵا. سێ کارتی بە. کارتی ئەگرم. وەی گیان. ئا ڕەنگی گۆڕا. لەرزی دیسان. دەست لەرزی. تیرۆریستی گرتیە. سۆر بیکە. کاکە یە خۆی حازر کە لومر نییە. یەک حازر کە. دوو تیرۆریستم هاتە من دەستی. آه. دوو تیرۆریستم هاتە من دەستی. هێڤیار دێ سیقەی بکڕی. ئەمن فەرماندەمە. دوو تیرۆریست هاتە بەدەستم. ئەم شتێم هاتە من دەستی. هیچ عیلاجم نەبوو. ئەم لێرە نییە. آه. ئەت لێرە نییە. آه. کاکە. تیان نییە. گومان سە فەرماندەیە؟ ئەگەر بتانی ئەگەر پێشمەرگەی ئەوە ئەگەر یەکەم. طبعا. ئەگەر دوم بتانی سەرۆک سەرۆک تیرۆریستی بکوژی دەرەجەیەک. دەزانم. جوانە. ئەمن دەمەوێتن وەڵای هێڤیار تیرۆریست بەزانم سەرۆک تیرۆریستە یان نا. ڕاستەکەی هێڤیار ئەمن سەکە گومان جوان. بووە. تاقیکەوە حەز دەکەم. لێرە؟ آه بەس تاقیکەوە بزانە لە خۆتان کەم دەبتەوە یان نا. زای وڵات قسەی بێدەنگی بێدەنگ. نازانم بچ برا، نییە. بە قسە بکردێ، بەشداری بکردێ، بەس ئەو سیقەت بە من نییە. جد لەوی نییە. تەماشای ڕابردوو بکە. کاکە وەڵای نازم چی بکوژم بە قورئان. وەڵای هێڤیار دەتکوژم بەس پێکسە پرسیارش لێکەم. ئەتوم کوشت بەس سەرۆک تیرۆریست. بڕۆ بڕۆ ئەوە دەرینانە ئەوە دەرینانە ئەوە ئەرێ چی تیرۆریست دەکەم کاکە؟ دەزانی؟ هێڤیار. ئەوە دەرینانە. سیقەت بە کەسێکە. کورە برام خۆم نەبم نیتیم چزانێ. ئەو قسمەتی و کارتەکان ئەوە خینەوە ئەوە خینەوە پێشمەرگە دەرچوو. مەولوی قوتابی. کارتی عەرز کە کار با عالم بین کاکە ها سەرۆک تیرۆریست. تەختمان کرد تەخت دەزانی ئەو جۆش پێشمەرگە بوون لە خۆمان بوون. ئەو دوا ئەم زۆر شکنەوە بوو تیرۆریست بوون. ئەم شکنەوە دوێ هەبوو ئەمن ئەسڵەن ئەسڵەن دانا قسەکتان پێ برێم ئەم بەخۆم پێشمەرگەم دانێ ئەسڵەن دەبی ئەم گوشتی قەبەم بکەن ئەمن کارتێش تیرۆریست پێشمەرگەم هاتە من دەستی پێشمەرگەم دانێ. سیقم پێ نەدەکرد ئەتو کو سیقەت بە من نەکردیە؟ کورە لۆ سیقەت. نا نا ئەوە نییە. ئەو هەلە کات گۆڕینەوەی ڕاشکردم کرد. نا، نا، ئەوە نییە. گیانە ئەو گەمەیە ئەچ لەگە عامێ چێشامێ نا نا ئەو گەمەیە دەمچاویش دەخیندێتەوە قسەش دەخیندێت ئەو تو خیندەوە ئەو تو خیندەوە عیبی نەبوو. والله عیبی نەبوو، نا والله. داخۆت بینەوە. ئێوە. چاو خۆش دیتان گەمەکەمان کرد و بەڕاستی بۆم گەمەکی خۆش بوو ئێستا دەمەوێت ڕێی یەک بێکتان پرسم ڕێی تو چیە لەسەر گەمەکەی؟ وەڵای ڕێیم چی بە قورئان تیرۆریست بووین بە قورئان فلیم ستا بەس نا بە جدی یانی ئەگەر تیرۆریستیش بی زۆر قورسانی و ئاسان نییە کە فکر لێ دەکەنەوە کارتەکان زۆر کارتی تیرۆریست زۆرە بەس ئەوەندە ئاسان نییە کە فکر لێ دەکەیەوە سترێس لەسەرە ئەگەر سەرۆک تیرۆریست بی ولاشەکانی خۆت ناناسی قورسە بەڕای من گەمەکی زۆر خۆشە ئەگەر لەگەر خزم و کەسوکار و برادەر و ئەوانە لە جێکی خڕ بیەوە گەمەکی فکریە کە تەواو فێری بی بەڕای من تام و چێژێکی تایبەتی خۆی هەیە یعنی ئەگەر بیکەی و فێری بی بە تەواوی. بەڕای منیش. ڕای تو چیە کاک لاو؟ گەمەکی زۆر خۆش بوو چێژ بەخشە جوانە گەمەکە لە هەمان سترێس زۆر داهاتە سەرێ مشۆشت دەکاتن تیرۆریستی تیرۆریست نی کو گومانی لەسەر خۆ لا بیان بینەوە. ئا لەو جەماعی و برادەر و چوونە دەرەوە گەمەکی خۆشە هەم کورتیشە درێژی نییە گەمەکی تاین بە لە ماوەکی کەمدا تەواوی بکەی تەواو. ڕێی چی کاک سارا؟ دەست خۆشێ کاک ئاری دەکەین بۆ ئەو یاریە گەیم بۆردە زۆر زۆر بەجدی یاریش خۆش و چێژ بەخشە یانی هەم ببیە پێشمەرگە هەم تیرۆریست هەم زەختێک لەسەر دەبی و شۆش دەبی پێ جار با چونکە کارتی تیرۆریست زیاترە لای پێشمەرگەی سترێس دەبی بەڕاستی زۆر زۆر سترێس دەبی بەس بەڕاستی چێژ بەخشە باشە چێژ بەخشە. لەو قسەش تیرۆریستە دیارە. دیارە. بەس بەشێک یاریەکەی بەڕاستی یاریی زۆر زۆر خۆشە دەستی خۆش بێ. تەواوە کاک. بەڕاستی گەمەکی پڕ لە نهێنی بوو یانی هەم بۆ تیرۆرست هەم بۆ پێشمەرگە لەبەرئەوەی گومانی زۆر دروست دەکا و گەمەکی بەچێژە و ان شاء اللە بەردەوام دەبن. دەست خۆش جوانە کاک وڵا تو بۆ خۆی ناوەڵا ڕاستەکەی نا بەس قسەی بکە. بەجدی گەمەکە لەو quality بەجدی شتێکی گەورەیە لۆ کوردی یانی هەتا ئێستا شتی وا کەمە نەبووە هەر نەشبووە بەجدی هەتا ئێستا شتێکی وا quality بەرز نەبووە لە سعر باشە quality ەکەی بەرزە شتێکی زۆر زۆر جوانە دەست خۆش بیت. لەگەی دامە ڕێی چیە دەمە درێژ بی. بەڕاستی گەمەش جیاوازە یانی لە چاو گەمەکانی کە یاریەکانی کە زۆر جیاوازە قانونی جیاوازە role ەکان خۆشن مەسەلەن تو پێشمەرگە ئێستا من دوو جار پێشمەرگە بووم هەردوو جار بردمانەوە. Me too me too. تامەکی جیاوازی هەبوو خۆش بوو. بەس هەمان کات ئەگەر تیرۆریست بی یان سەرۆک تیرۆریستیش بی چێژێکی تایبەتی خۆیان هەیە. بالضبط. بەڵام بەخۆم جا هەموو دامەوە تیرۆریست چونکە فکری تێدا لێ نەبوو نەبوو. سەرۆک تیرۆریست بەس حەیف لاشەکانم هیچ نەبوو. بەخۆت هیچ نەبووی. و ئێستاش ئەو یاریە لاری گەیم بەدەستە و زۆر سوپاس بۆ ئەوەی کە تاوەکو ئێستا سەری ئەو ڤیدیۆتان کرد هیوادارم چێژتان لە یاریەکەتان بینی بێتن و هەتاوەکو یاریەکە تاقی نەکەن و زیاتر نیکەن نازان کە چەند بە چێژ و خۆشەوە زیاتیش فێردەم لە یاریەکە و ئێستاش خواتان لەگەڵ.